گوڵەشلێر یەکێکە لەو جۆرە گوڵانەی کە تایبەتمەندیەکی خۆی هەیە لە ڕووی جوگرافیاوە کە لە بەرزی نزیک 2000 مەتر ئەڕوێت، واتە ناتوانین بڵێ لە هەموو شوێنەکانی کوردستان ئەڕوێت، چونکە وابەستە بەو شوێنانەیە کە ناوچەی بەرزی تێدایە، ناوچەی شاخاوی بەرزی تێدا. دەڤەری باڵەکایەتیش ئەو تایبەتمەندی لە خۆ گرتووە کە چەندین شاخی بەرزی تێدا لە سەروو 2000 مەترەوەن. ئەمەش وای کردووە کە ئێمە زۆر بە ئاسانی بتوانین شاد بین بەم جوانیەی ئەم گوڵانە. شلێر لە ماوەی 30 ڕۆژ بۆ 60 ڕۆژ ئەمێنێتەوە، ئەوەش ماوەیەکی زۆر کەمە کە هۆکارێکە بۆ ئێمە بتوانین دەست و برد بکەین لە کات و ساتی خۆیدا سەردانی بکەین. بەداخەوە هەندێ جارار کاتێک کە گەشتیار سەردانی ئێرە ئەکات پابەندی پاراستنی گوڕەشلێر نییە، چونکە بە چاوێکی وای لێ ناڕوانێت کە جارێکی تر بتوانێت بە پێویستی بزانێت سەردانی بکات. هەمیشە بەهۆی ئەم هەڵترەکانە لە بنەوەڕا وای کردو کە گوڵەشلێر و هەموو جۆرێک ژیوجیایەکی ئەم ناوچەی دەڤەری باڵەکایەتیە ڕوو لە کەمی بکات، کە ئەمەش زەرەر و زیانێکی زۆری بە ناوچەکەمان ئەگەیەنێت لە ڕووی ڕوەک و ئەو ڕوەکە خۆڕسکانەی کە لە ناوچە شاخاویەکانی ئێمەدا هەنە. گوڵەشلێر ڕەنگی سوورە و چەند ڕەنگێکی تری هەیە، بۆ نمونە ڕەنگی زەردیش. هەرچەندە ڕەنگی زەرد جاران زۆر زیاتر بوون لێرە، بەڵام بەهۆی ئەوەی کە هەر کەسێک کە دەهات ڕەنگەکەی پێ جوان بووە لەناو سروشتدا، لە بنەوە ڕا هەڵیان قەناندووە کە وای کردووە بۆ جارێکی تر ئێمە نەتوانین بەو دیمەنە جوانەی گوڵەشلێری زەرد شاد بینەوە. چونکە ئەو تۆوەی کە لە گوڵەشلێردا هەیە ئەگەر هاتوو لە شوێنی خۆیدا وشک بێت، ئەو تۆوەکانی بە دەوروبەری خۆیدا ئاپڕژێت کە واکا دووبارە بژێت. بۆ یەکەم جارە کە دێمە ناو گوڵشلێران. گوڵشلێران تایبەتمەندیەکی خاصی خۆ هەیە کە تەمەنێکی کورت دەژی، بەڵام بەو تایبەتمەندی کە ناسراوە بەو فرمێسکەی کە دەڕژێتن تک تک لی دێتە خوارێ. بەڕاستی جەوێکی تایبەتە و ناگوڵشلێران و کەش و هەوایەکی ترە. بەڵێ زۆر شوێنان گەڕاوم، هەموو چیاکانی کوردستان بە با بڵین بە زۆری گەڕاوم، بەڵام چونکە ئێرە مستەوای بەرزترە لە ڕووی دەریاوە، تایبەتمەندی ئەو شوێنەوەیە کە ئێرە گوڵشلێری لێ دەڕوێ زۆر منتقەکانی کوردستان نییە، ینی دەگمەنترین شوێنەکەت زۆرترین گوڵشلێر تێدا دەڕوێتن. بەڵام لەگەڵ ئەوەی کە زۆرترین گوڵشلێری لێە، زۆرترین خەڵک سەردانی دەکات بۆ ئەوەی ئەو گوڵشلێرە ببینی، بەڵام بەداخەوە کە زۆر جار دەبیتە هۆی لە ناوچوونی زۆری سەردانی گەشتیاران، دەبێتە لە هۆی لە ناوچوونی ئەو گوڵشلێرانە بەهۆی بڕینەوە یان بردنەوە بۆ ماڵەوەیان. ئەکیدش بن کە لە ماڵەوە تەمەنی زیاتر لە هەفتەیەک دوو هەفتە زیاتر ناخایەنی، جا ئەو ئەزیەتەی مەکێشن کە بێن لێرکوانە ئەو سروشتە جوانی تێکدەن و باڵکێشانی ڕەگ و ڕیشەی ئەو گوڵشلێرانە.